غەمناکترین ڕووداوی نێو ژیانمی، شێواوترین دیمەنی نێو چاوانمی، تۆ بەهێشترین ئازاری نێو سینەمی، خۆ نە زینی نە شیرین نە خاتوو شەمی، کەچی من بووم بە فەرهاد و بووم بە مەم و بە دێوانە تێکشکاو و پڕ لە برین بوومەتە شاری وێرانە. سڵاو چۆنی کاک ئارام؟ سڵاو بەخێر بێن. باشیت؟ زۆر سپاس. سەرقاڵی چی بووی؟ وتنەوەی تازەترین گۆرانی خۆم. زۆر باشە سەرکەوتوو بی. کاک ئارام ئاستی خوێندنت؟ من خوێندنم تەواو نەکردووە لە شەشی ئامادەی وازم هێناوە. زۆر باشە ئەی تەمەنت چەندە؟ 31 ساڵ. خێزانداری؟ بێگومان خێزاندارم و کچێکم هەیە بە ناوی لیساوە. تەمەن درێژ بێت. چ کارێک دەکەی؟ Coffee shop م هەیە لە دەربەنی خان. لە کەیەوە ئەم کارە دەکەی؟ 6 ساڵە. کاک ئارام ئاستی هونەر بە گشتی چۆن دەبینی؟ هونەر لە ئێستادا زۆر و بۆرە. ئەی خەڵک ئێستا پێشوازی لە چ جۆرە هونەرێک و چ جۆرە ستایلێکی گۆرانی دەکات؟ خەڵک پێشوازی لەو گۆرانیانە ئەکەن کە tempo یەکی گەورەی هەیە بۆی لە headphone ەکانیان لە ناو ئۆتۆمبیلەکانیان دەنگێکی بەرزی هەبێ. بۆ ئەحمەد کایا؟ لەبەرئەوەی ئەحمەد کایا. Hani benim sevincim nerede Şiiriyelerim tobacım Kiraz ağacında yürütlen cümleyim Çaldılar çubuklumu habersiz Penceresiz kaldım anne Penceresiz kaldım anne لەبەر ئەوە ئەحمەد کایە. چی ئەحمەد کایە زۆر پێ جوانە؟ ئەوەی کە لە هیچ کەسێک ناچێت، دەگمەنە، تایبەتە. ببورن من قاوەیەکم ئامادەیە با قاوەکەم بێنم. زۆر باشە. ئەی کاک ئارام گیانەکەم. لەگەڵ شیعردا چۆنی؟ دەنووسم و دەشخوێنمەوە. ڕەنج سەنگاوی یا تەڵعەت تاهیر؟ بێگومان ڕەنج سەنگاوی. چەند کتێبت خوێندۆتەوە؟ نازانم. زۆر. زۆر بەڵێ، بەڵام نازانم چەند. تا ئێستا ئاسەواری چ کتێبێک بە زۆری لە زهن و بیری کاک ئارامدا ماوە و کاریگەری هەبووبێت؟ کتێبی تایبەت بەوەی کە زۆر کاریگەری لەسەر من هەبووبێ گێلە پیاو کە ئەزموونم لێ بینیوە و کتێبی ڕۆمانی شیکاگۆی عەلا ئاسوانی. بەختیار عەلی یان شێرزاد حەسەن؟ ڕێز بۆ هەردووکیان، بەڵام من شێرزاد حەسەن. جگە لەو بەرهەمەی کە ئارام پێی و ناوبانگێکی زۆری دەرکرد، چ بەرهەمێکی ترت هەیە؟ کۆمەڵێک کاری نوێم بەڕێوەیە، نوێترین کارم ئەوەیە کە گوێتان لێ بوو. تۆ بەتەمای تەنها گۆرانی ئەحمەد کایە بڵێیەوە؟ نا، کاری تر بەڕێوەیە، ئەکرێ کاری تری ئەحمەد کایە دووبارە بکەمەوە، بەڵام کارەکان تایبەت نین بە ئەحمەد کایە فەقەت. خۆشەویستی لای ئارام؟ خۆشەویستی پەیامێکی زۆر جوانە بۆ هەموو مرۆڤێک، هیچ مرۆڤێک ناتوانێت بێ خۆشەویستی بژی. تۆ خۆشەویستیت کردووە؟ بێگومان. چ کاتێک ئارام دەگری؟ ئێواران کاتێکە بۆ گریان گونجاوە، مرۆڤیش پێویستی بەوەیە خاڵی بێتەوە، بە گریانیش خاڵی ئەبێتەوە. بۆ کەس گریاویت؟ بێگومان. چ کاتێک پێدەکەنی؟ ئەو کاتانەی لەگەڵ ئازیزەکانما کاتی خۆش بەسەرەبەم، لە دەرەوەم، لەگەڵ هاوڕێکانما. لەگەڵ live music چۆنی؟ لە ئێستادا زۆر نا، بەڵام ئەکرێ لە ئایندەدا ئەو کاتەی کە من بە باشی بناسرێم کۆمەڵێک کەس حەز بە گوێگرتن لە من بکەن، ئەو کاتە ئەکرێ live ی باشمان هەبێ. کێن ئەوانەی کە سەرسامی ئارامن بە گشتی گوێی لێ ڕادەگرن؟ من بۆ خۆم نازانم کێ گوێم لێ ئەگرێ، بەڵام گومانم لەوە نیە ئەو کەسانەی گوێ لە من ئەگرن گوێ لە هونەری ڕاستەقینە ئەگرن. خۆت دەنگی خۆت پێ خۆشە؟ کەمێک. دوا پەیامت؟ دوا پەیام هیوادارم ئەوەی کە هونەری ڕاستەقینە ئەکا بە ڕاستی دەستی بگیرێ، چونکە بە ڕاستی هونەر لە بەرگ و لە مۆرکی خۆی دەرچووە، هیوادارین ئەو ڕەسەنایەتیە بگەڕێتەوە بۆ هونەر. بە ئەحمەد کایا خواحافیزیمان لێ بکە. Söyle yağmur çamur değmedi yüreğime Şimdi ben neredeyim sen nerede Söyle ait olmadan düşmesin yaş gözüme Şimdi ben neredeyim sen nerede Dışarıda kar yağıyor benim içime yağmur Ağlama göz bebeğim biraz daha dur. Yüreğime basa basa içimden yer gidiyor. Ağlama iki gözüm biraz daha.